وەڵاهی ئێمە دەتوانین بەس لە ڕۆژووی ڕەمەزانەوە تەواوی پەیامی ژیان وەربگرین. ئایا چۆن ئەو بەرەکەتی کە مانگی پیرۆزی ڕەمەزان هەیەتی بتوانین لێی بێبەش نەبین و کاتەکانمان لە شتی گونجاوە بەسەر بەرین؟ مامۆستا وتار خوێنی لادراو لە مینبەر لەسەر حەق وتن و ئازادی ئێستا لە ماڵی خۆماندا. لە فیزیا بێزار بووە، لە کیمیا بێزار بووە، نازانێ بۆ دەیخوێنێ. ئەم سین و سادە، ئەم هاوکێشەیە لە کاتێکا کە خەڵک خەریکی دەعوەت خواردن بووە، ئەو مەلایەکی دەعوەتخۆر نەبووە، مەلایەکی دەعواکار بووە. تا ئێستا ئەو فلیمانە لە ماڵی مەدا نەبیندراون. لە ڕەمەزان هۆکارێکی باشە بۆ ئەم کێشەیە چارەسەر بکە، ئەویش بابەتی خەمۆکی و دڵتەنگییە. بینەرانی کۆباس سڵاوتان لێ بێت و هیوادارم لە هەر کوێیەکەن زۆر باش بن. من دێبەر سامانم، خۆشحاڵم لە بەرنامەیەکی دیکەی تایبەتدا بە خزمەتی ئێوەی ئازیز شاد دەبمەوە. ئاشکرایە ئێستا لە مانگی پیرۆزی ڕەمەزانداین و بابەتێکی گرنگیش کە هەمیشە چاوی هاوڵاتیانی لەسەرە ئەویش ئەوەیە کە ئەم مانگە پیرۆزە چۆن بکەنە دەرفەتێکی گرنگ و کاریگەر بۆ ئەوەی کە گۆڕانکاری بە سوود و ئەرێنی لە ژیانی خۆیانا دروست کەن. ئایا چۆن ئەو بەرەکەتی کە مانگی پیرۆزی ڕەمەزان هەیەتی بتوانین لێی بێبەش نەبین و کاتەکانمان لە شتی گونجاوە بەسەر بەرین؟ بۆ تاوتوێ ئەم بابەتەش میوانەکەم مامۆستا فاتیح شارستێنیە و لە خزمەتی ئەوە تاوتوێ ئەم بابەتە ئەکەین، مامۆستای ئایینی و کەسایەتی دیاری ئاینی لە هەرێمی کوردستان. مامۆستا گیان سڵاو لێ بێ و سپاس بۆ ئەم دەرفەتە. سڵاوی خوا لە جەنابت و هەموو بینەران و بیسەرانی ئەم بەرنامەیە بێ. زۆر بەخێر بێن سەر چاوم، سپاستان دەکەم. سپاس بۆ قبوڵکردنی ئەم دەرفەتە مامۆستا. من سپاسی جەنابتان دەکەم بۆ بەسەرکردنەوەکە. مامۆستا حەزەکەم یەکەم پرسیارم ئەوە بێ کە پەیامی مانگی ڕەمەزان چییە لای بەڕێزت؟ بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله واصحابه ومن والاه مانگی پڕ بەرەکەتی ڕەمەزان خوای گەورە بیگێڕێ بە مایەی خێر و بەرەکەت بۆ سەر دڵ و دەروونمان بۆ سەر خاکی پیرۆزی کوردستانمان بۆ سەر گەلی کوردی موسوڵمانمان بۆ سەر هەموو ستەملێکراوانی جیهان بۆ سەر پارچەکانی لێقەوماوی تری لە کوردستان ئەو بارگرانیەی کە لەسەر کوردانی ڕۆژهەڵاتی کوردستانە ئەو گرانی و ناڕەحەتیەی کەوا لەسەر ڕۆژئاوای کوردستانە لە باکوری کوردستاندا هەیە، خوای گەورە بە بەرەکەتی ئەم ڕەمەزانە پڕ بەرەکەتە، ئەم خاکە کە کوردستانە و بە نەسی قورئان پڕ بەرەکەتە، ان شاء اللە بەرەکەتی خوامان بەسەرا بڕژێ. مانگی پڕ بەرەکەتی ڕەمەزان بەداخەوە زۆرێک لە خەڵکی هێشتا وای لێ حاڵی بوون کە دەڵێن مانگی پڕ بەرەکەتی ڕەمەزان هات بە ڕۆژووین، ئەوە دێتە دیدگامانەوە کە بەڵێ لە پارشێوا خواردن دەخۆین، دوایی لە بانگی بەیانیە واز لە خواردن دێنین، دواتر بە ڕۆژوو دەبین هەتا بانگی مەغریب، خۆ دەپارێزین لەوەی پڕیشکی ئاو بچێتە قوڕگمانەوە، شتێک لە بەینی دانەکانمان مابێتەوە، خواردنێک بچێتە ئەو دیو بۆشایی قوڕگتەوە، ئەمانە بە ڕۆژوو دەزانین، بەڵام پەیامی ڕۆژوو کە ئەمانەیە زۆر لەوەش گەورەترە. ئێمە مانگی ڕەمەزان تاکە مانگێکە کە لە قورئانا ناوی هاتووە. بۆ ئەوەندە گەورەیە ڕەمەزان؟ جیاوازی ڕەمەزان لەگەڵ مانگەکانی ترا چییە؟ بەهۆی قورئانەوەیە، شهر رمضان الذی انزل فیه القرآن، ڕۆژووش بە ئایەتی قورئان واجب بووە، خوای پەروەردگار لە سوڕەتی البقرە دا دەفەرمێ، یا ایها الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایاما معدودات هەتا دەگاتە فمن شهد منکم الشهر فلیصمه ومن کان منکم مریضا او علی سفر فعدە من ایام اخر. ئەم کۆمەڵە ئایەتە باسی واجب بوونی نوێژمان بۆ دەکا، ڕۆژوومان بۆ دەکا، بەڵام ئەوەی ئێمە لە قورئان ورد بینەوە و لێی حاڵی ببین ئەم ئایەتە گەورە گەوهەرینەی قورئان هەر باسی ڕۆژوو نییە، باسی پەیامی ژیانە، وەڵڵاهی ئێمە دەتوانین بەس لە ڕۆژووی ڕەمەزانەوە تەواوی پەیامی ژیان وەرگرین، چۆن؟ ئەم ئایەتە قورئانیەی لە سوڕەتی البقرە دا کە خوای پەروەردگار باسی فەڕز بوونی ڕۆژوومان بۆ دەکا لە ئایەتی 183 دا باسی ئەوەمان بۆ دەکا کاتێک کە تۆ فەرمانێک بە کەسێک دەدەی ئێستا ڕۆژوو فەرمانی اللە سبحانە وتعالی بۆ ئێمەی بەندەی بە ڕۆژوو بن کتب علیکم الصیام ڕۆژووتان لەسەر نووسراوە هەر فەرمانێک تۆش بە کەسێک دەدەی لە پەروەردگارتەوە فێربە هەموو فەرمانێک پێویستی بەوەیە ئەو کەسەی فەرمانەکەی پێ دەکەی یەکەم دڵدانەوەی بۆ بکەی دڵدانەوە، دووەم هاندان، سێیەم کارئاسانی، چوارەم بوونی ئامانج، ئەم چوارەی پێ ببەخشە دڵنیابە لە کارەکەیا سەرکەوتوو دەبێ. ئێستا با بزانین قورئانی پڕ بەرەکەت ئەمەی پێ بەخشیوین بەڵێ. یا ایها الذین آمنوا یەکەم جار ئایەتەکە بە چی دەکا؟ ئەی کۆمەڵی ئیمانداران، خوای پەروەردگار لەگەڵ یەک بە یەکمانیەتی. ئەی ئەو کەسەی کە خوای گەورە خەڵات و مەدالیای ئیمانی پێ بەخشیوی ها هانت دەدا تۆ ئیمانداری دڵت بە خۆت خۆش بێت تۆ لە ناو هەشت ملیار مرۆڤی سەر زەویدا خوای گەورە خەڵاتی ئیمانی پێ بەخشیوی کە مرۆڤ وەڵاهی ئەگەر ئیمانی نەبێ بەڕاستی هیچی نیە هەموو کۆشکەکانی سەر زەوی هی تۆ بن، هەموو بانقەکان و دۆلارەکان هی تۆ بن، هەموو بڕوانامە باڵاکان لە پشت سەرتەوە هەڵواسرابن، ئەو ساتەی کە دونیا بە جێ دێڵی بە بێ ئیمانی بچیەوە قیامەت تۆ هیچت نیە. دڵنیابن ڕۆژوو ئاسانە چونکە خەڵکانی پێش ئێوەش گرتویانە و سەرکەوتووش بوون تێیدا. چاو لێ دڵدانەوەی کردین. لعلکم تتقون ئامانجیشت دەداتێ. خوای گەورە دەفەرمێ من نامەوێت تۆ برسی و تینوو کەم تەنها مەبەستم ئازاردان بێ ئەمەوێت تۆ بگەینمە پلەی تەقوا ئامانج لە ڕۆژوودا ئەوەیە تۆ لە پەروەردگارت نزیک بی لە خەڵکی خوا نزیک بی دەروونت خاوێن کەیتەوە زمانت خاوێن کەیتەوە ببی بە مرۆڤێکی سەردەمی نوێ ئا لێرەدا پێویستیمان بە کارئاسانی هەیە خوا کارەکەش ئاسان دەکاتەوە جارێکی تر بەڵێ. ایاما معدودات خەڵکینە چەند ڕۆژێکی دیاری کراوە نافەرمی یەک مانگی ڕەبەق ئەبێ بە ڕۆژوو بن ایاما معدودات هەر خەڵکینە خۆتان نازانن ڕۆژەکانی چۆن دەڕۆ بڕوا بکە وایە 100%. ئەڵی دوێنێ ڕەمەزان بووە چەند ڕۆژێکمان بەڕێ کرد ئەتە ئاوا دەکەی هەفتە هاتەوە هەفتەیەکت ڕۆی ئەگەر وریا نەبی لە دەوری دەی ڕەمەزانەوە فریا نەکەوی کەلوپەلی جێژنەکەت بۆ ناکڕدرێ خوا سەیری کار ئەی کاری بۆ ئاسان کردین ئەمە کارئاسانیە ایاما معدودات چەند ڕۆژێکن هەر ئاوا دەیانژمێری خۆیان تەواو دەبن دیسان کارئاسانیەشکەمان بۆ دەکا فمن کان منکم مریضا او علی سفر ئەگەر دنیا بوو نەخۆش بووی دڵ ناڕەحەت مەبە تۆیر نەخۆش ڕۆژوەکەم لەسەر لابردووی ئەگەر هاتوو تۆ سەفەرێکی دوورودرێژی ناڕەحەتت هەبوو دڵگران مەبە کارئاسانیم بۆ کردووی تۆش دەتوانی بە ڕۆژوو نەبی لە سەفەرە شەرعیەکەتدات کە عولەمای شەریعەت دیاریان کردووە شوێنەکەی و کاتەکەی و چۆنیەتیەکەی تۆش دەتوانی بە ڕۆژوو نەبی چی بکەم ئەی خوایە فعدە من ایام اخر ئەها کە دڵخۆشی دانەوە ئەی نەخۆش دڵنیابە ڕەمەزان کۆتایی نایە تۆ چاک بوویتەوە هەر دوای ڕەمەزان ڕۆژوەکانت بگرەوە نافەرمێت دوای چەند مانگێک نەخۆشەکە بڵێ بەخوا زەحمەتە چاک بمەوە فعدة من ایام اخر نەک اشهر اخر سەیری وردیەکانی قورئان کە لە چەند ڕۆژێکی دوای ڕەمەزانە دڵنیابە تۆ لە نەخۆشیەکەت چاک بوویتەوە بە ویستی خوای گەورە ڕۆژەکانت بگرەوە. ئەمەش مژدەیەکە. بەڵێ ئەها چاو لێ کارت بۆ ئاسان دەکا هیمەتت دەداتێ دڵنەواییت دەکا ئەی ڕێبوار ئەی ئەو کەسەی کە بە ناچاری توشی سەفەر بووی لە ڕەمەزانە سەفەری پڕ خێر و بەرەکەتە کە هاتیەوە ئیشاڵا بۆ جێژن دەکەیتەوە ماڵەوە لە دوای ڕەمەزان ڕۆژوەکان لەبەر دەمتان لە چەند ڕۆژی داهاتوودا بیگرەوە. ئەمە پەیامە بۆ کێ؟ ئەمە پەیامێکە بۆ منی دایک و باوک لەگەڵ منداڵەکانمدا. ئێمە ڕۆژ تا ئێوارە فێر بووین زمانمان لەسەر ڕۆڵەکانمانە، لەسەر کچ و کوڕەکانمانە، ڕۆڵە وا بکە، وا مەکە، ئاوا بکە، ئەوە پێویستە ئەوا بکەی. خوای گەورە دەفەرمێت چاو لە من کە. من لە ڕۆژوودا یەکەم جار هانی مرۆڤەکەم داوە. ڕۆڵە شیرینەکەم تۆ زۆر بە هیممەتی تۆ جەرگی منی ها خوا خۆشەویستی خۆی بۆ ئێمە دەربڕی بە یا ایها الذین آمنوا بۆ منداڵەکەت دەری بڕە دڵی بدەوە هانی بدە ئامانجێکی بۆ دیاری کە ڕۆڵە گیان کە من پێت دەڵێم ئەم کارە باشە بیکە کە دەڵێم لەگەڵ فڵان کەسە هاوڕێیەتی مەکە بە کەڵک نایە ئامانجەکەی بۆ ڕوون کەوە ڕاست. مەڵێ من واجبمە مادام دایک و باوک وتی تۆ بۆ نیە بڵێی بۆ نا بۆت ڕوون دەکەمەوە ئامانجت بۆ دیاری دەکەم کاریشی بۆ ئاسان کە کارەکەی بۆ ئاسان کە بڵێ کوڕی خۆم ئەم ڕێگای کە من پێت دەڵێم شەرت نییە هەر لە ئەم شێوازە بێت تۆ دەتوانی شێوازێکی تر هەڵبژێری بۆ جێبەجێکردنی ئەم کارە باشە جا ئەمە قوتاب مامۆستایەک دەتوانێت بە قوتابیەکانی بەکاربێنێت چەند خۆشە مامۆستا کە ڕۆژانە فەرمان دەدا بە قوتابی و بە خوێندکارەکانی ئەم شێوازە قورئانیە بەکاربێنێ هانیان بدا ڕێز لە قوتابیەکانی بگرێ کاریان بۆ ئاسان کا نەڵە پرسیارێکتان بۆ دێنمەوە کوڕم دەوێ لێی دەرچێ ئێوە کەی مامۆستایەتیە نا کاری بۆ ئاسان کە چاو لە رب العالمین کە لە فەڕز بوونی ڕۆژوودا مادام مادەیەک یەدەی ئیمتیحان یەدەی کارئاسانی بۆ بکە ئامانجیشی بۆ دیاری بکە ئامانج هەر ئەوە نیە تۆ نمرەی بەرز بێنی ئەوەی نمرەیەکی کەمتری هێنا لە تۆ کەمترە چەپڵە بەس بۆ ئەوە چەند هەڵەیە لە وڵاتی ئێمەدا هێشتا لە ئیبتیداییدا ئەگەر زۆر جوانی خوێنبێتەوە چەپڵەیەکی قایمی بۆ لێدەن ئەگەر یەک وشەی هەڵە کردبێت چەپڵەی بۆ لێ نادەن. جار وایە عقوبەش ئەدرێ یانی بەڵێ نەخێر من لعلکم تتقون پێمان دەڵێ ئامانجم هەیە ڕۆڵە شیرینەکەم خوێندکاری ئازیزم چاوەکانت ماچ دەکەم تۆ هەڵبژاردەی خوای بۆ من کە من بووم بە مامۆستای تۆ کوڕ و کچێکی جوانی منداڵ هەتا زانکۆ لەبەر دەستی منا فێر دەبێ واللە من ئامانجم ئەوە نیە عقوبەی تۆ بدەم ئامانجم ئەوە نیە مادەیەکی زۆرت بەسەرا دەم ئیلا ئەبێت لەبەری کەی من ئامانجم ئەوەیە تۆ لە دواڕۆژا ئەبی بە چی؟ بڕوا بکە زۆربەی کەس لە فیزیا بێزار بووە لە کیمیا بێزار بووە نازانێ بۆ دەیخوێنێ ئەم سین و سادە ئەم هاوکێشەیە ئەبێ حیکمەتی چ بێ تەواویش دەبی نازانی بۆ چیە ئەگەر مامۆستا بۆی ڕوون کاتەوە ئامانج لەم دەرسە قورسە لەم زمانی ئینگلیزیە لەم بایۆلۆجیە لەم کیمیستریە لەم فیزیکە. لە ماتماتیکا ئەمە بابەتێکە ئامانجەکەی ئەوەیە ئەو خوێندکارە چەند لە لای خۆشەویست دەبێ. ئەمجا حکومەت لەگەڵ میللەتا، ئێستا حکومەتی ئێمە ئەم کار بەڕێکەری کات بەڕێکەرە هەر ڕۆژانە باج لەسەر خەڵک زیاد دەکا، زەریبە زیاد دەکا، پارەی ئاو و کارەبا زیاد دەکا، لە کاتێکا خزمەتگوزاری ناداتێ. وەرە حکومەت بۆ لەسەر شاسە سەرۆکی حکومەت، جێگرەکەی، فڵان کەس، وڵان وەزیر، بۆ خەڵکی ڕوون کەوە دڵنەوایی خەڵک بکە، موژدەیان بدەیە، کاریان بۆ ئاسان کە، خەڵک وا لێ بکە دڵی بە حکومەتەکە خۆش بێ، دوعای خێری بۆ بکە، هیوای مانەوەی بۆ بخوازێ، چونکە خوێنی پێ بەخشیوە، بڵێ تۆ ئەندامێکی کارای ئەم وڵاتەی، شانازی دەکەم کە من سەرۆکی حکومەتێک بووم کە تۆی کوردی نیشتیمان پەروەری باب و باپیرت شۆڕشگێڕ، پێشمەرگە، ئەنفالکراو، کیمیابارانکراو، ئەمانە ڕۆڵەی ئەم خاکەن، من شانازی دەکەم خزمەتکارت بم، بەڵام تۆ هەر ڕۆژانە فەرمان بکەی، ئەها وە خەڵک هاووڵاتی بێزار دەبێ، ئەچێتە سەر شەقامەکان خۆپیشاندان دەست پێ دەکات، نەک لە کوردستان لە دنیاشدا وایە. مامۆستا جاری وایە کێشەیەکمان هەیە بۆ نمونە سیفاتە باشەکە لە مانگی پیرۆزی ڕەمەزانا وەرەگرین بەڵام سەیرەکەین دوای مانگی پیرۆزی ڕەمەزان ئەچینەوە سەر ڕیتمە کۆنەکەی خۆمان ئایا کێشەکە لەم کاتەیا لە کوێیە بەپێی بۆچوونی جەنابت؟ چارەسەرەکەی چییە؟ کێشەکە تێنەگەیشتنە لە پەیامە پڕ بەرەکەتەکانی ئیسلام، دینداری دوو جۆرە، دینداری تەقلیدی هەیە، من و تۆ لە باو و باپیرمانەوە فێر بووین و لە کۆمەڵگەی موسڵماندا بووین، ڕەمەزانێ بەڕۆژوو بی و ئەگە بەڕۆژوو نەبی گوناهبار دەبی، ڕۆژووەکەشمان چییە پارشێوێ بکەی و دوایی لەو سەرەوە بەربانگ بکەی و ئەوە پێی دەڵێن ڕۆژووی تەقلیدی، وتیان کابرا هەموو پارشێوان هەڵدەستا دوایی دەوری نانی بەیانیشی ئەخوا، وتیان ئەوە بۆ؟ وتی کاکە بەڕۆژوو نەبم و پارشێویش نەکەم کافر هەر کافر با لانی کەم شتێکم وەک موسڵمانان بێ بەربانگ و پارشێوەکەی هەر بکەم باشە ئێمەش ڕەمەزان نابێ هەر بانگ بەربانگ و پارشێو بێ ڕەمەزان پێمان دەڵێ یعنی من ئێستا نمونەیەکی واقعی بۆ جەنابت باس دەکەم بەڵێ فەرموو. جەنابت وەکو ڕاگەیاندکارە چوویە دەوراتەوە هەتا بووی بە ڕاگەیاندکار لەوە ئەچێ خوێندکار بووبی چووبێ خولی خوێندکارانەوە ئێمەی مامۆستایانی ئاینی چووینە خولی مامۆستایانی ئاینیەوە وتاربێژیەوە کەسێکی تر ئەفسەری سەربازیە ئەڵێن فڵان کەس لە لە پلەی ئەفسەریدا هەتاوەکو پلەیەکی وەرگرتووە ڕوو بۆ نمونە بۆتە لیوا ڕوکن بۆتە عەقید ڕوکن عەمید ڕوکن هەر ئەو ڕوکنە بۆ خۆی چەندەها دەوراتی بینیوە بێگومان. وەنیە ئەم دەورەیە کە دەکرێتەوە بۆ ئەوەیە بەس کات بەسەر بەری بەس بۆیە ڕۆژ بژمێری نە گرنگیەکەی لەوەدایە دوای تەواوبوونی دەورەکە تۆ چ فێر بووی؟ دوای تەواوبوونی دەورەکە دەچیەوە ناو شوێنەکەی خۆت و ئەوەی فێری بووی لەو ماوەیەدا بەکاری دێنی. ئەو مۆبایلەی بەدەست جەنابتەوەیە، ئەو کامێرانەی کە ئێستا ئێمە وێنە دەگرێ، ئەمانە بەبێ شەحن ئیش دەکەن؟ بێگومان نەخێر. کەواتە تۆ ماڵی خۆت سەرف کرد لەم کارەبا گرانیەی حکومەتی بەداخەوە چەوسێنەری میللەتی خۆمان کە هەر ڕۆژ بە ڕۆژ بارەکەی قورس دەکا و کارەباشی خستۆتە یەکێک لەوانە تەماشا دەکەی ئەو شەحنەی مۆبایلی تۆ بە پارە وەرگیراوە مۆبایلەکەت پڕ کردووە چاودێریت کردووە لە حەدی خۆیدا لێی کەیتەوە باشە ئەمە بۆ جوانی تیایەتی پارەت سەرف کرد کاتت سەرف کرد ئاگاداری مۆبایلەکەت بووی پاتریەکەی full بوو بۆ چیە بۆی بەکاری بێنی ئوتومبیلێک دەچی سوتەمەنی سوپەری تێدەکەی پارەکەت لە گیرفانت دەرکرد دات بە بەنزینخانەکە تانکیەکەت پڕ کرد بۆ جوانی لەبەر دەرگا ڕایگری باشە بۆ خۆی بەنزینە دەبێتە هەڵم و لەوانەیە ئوتومبیلەکەشت تێکدا ئامانج لەم وەزە وەرگرتنە پارە پێدانی ئەم وزەیە ئەم کات بەخشینە بۆ چیە ئوتومبیلەکە بتگەیەنێتە شوێنێک ڕەمەزانیش برای بەڕێزم بینەرانی بەڕێز ئەوەیە ئێمە لە دەورەیەکین لەم دەورەیەدا تۆ ئەوەندە وزە و تەقوا و خواناسیت کۆکردبێتەوە بەشی یانزە مانگی کەت بکە.